خوشم لە مقدمە کاوتم تفسیر بۆ چی کراوە؟ تۆ شتێک نەبینیوە کابرا تێک چووە هەل وەسەی بووە شتێکی بینیوە تۆ نەتبینیوە شتێکی بیستووە تۆ نەتبیستووە ئەم عالمە ئەم مەلە با عالمیش بێ با ئیبن تەیمیەش بێ با ئەحمەدی کوڕی حەنبەلیش بێ خۆیان لێ ڕازی بێ عالمن لە بواری خۆیانە بەڵام هیچ شتێکی تر نەبووە غەیری ئەوە بینیویانە وتوانە ئەمە چ تەفسیرێکی بۆ بکەن یاڵا دەی دەی هێنانە تەفسیریان کردووە ئەمە نە لە شەعنی ئەو عالمانە کەم کاتەوە نە عەیبە نەبووە یعنی دنیای نەخۆشی تر هەبووە مثلا هەر نەخۆشی جەستەیش چارەسەر نەکراوە یعنی بەم شێوەیە وانییە ئێ باشە تۆ ئێستا علمەکە پێشکەوتووە هەر تۆ کەس ئێستا بە گوێدرێژ و ئەس پاچووەکە ئێ باشە بۆ قبوڵتە تۆ لەو بوارە تەکنۆلۆجیا بەرهەمی ئاخر تەکنۆلۆجیا بەکاربێنی بەنامەی کەمۆتری زاجلی نەکەی کۆتری زاجل شت بنێریت ئێ بە مۆبایلی نێری ئەی بۆ لەمەیان مجاراتی علمەکە ناکەی بۆ ئەمەیانت پێ قبوڵ ئەمەیان پێ قبوڵ نییە یعنی نازانم ئەم بابەتە پێویستە کات هەر دکتۆرێکی دەرونی بەڕێزی وەکو ئێمانان لە دانیشن لەگەڵ مامۆستایانە باسیەوە بکەن من یەک نمونەتان بۆ هێنمەوە پیاوێک هەبوو بە ناوی دکتۆر عەبدوڕەزاق حەمەد استشاری طب نفسی لە سعودیە پار ئەمری خۆی گمە شتێکم لەسەر نووسی کاتی خۆی لە فەیسبووکە خۆ ئافریقا پیاوێکی ڕدێن سپی یعنی لە علمی دینیش یعنی خەبەردار بوو خۆی ئەڵێ من لەگەڵ شێخ ئبن بازە موفتی مەملەکەی عەرەبی سعودی بە ڕەحمەت بێگ هاوڕێ بوومە کاتی خۆی هەر نزیکم بووە هاتچۆمان کردووە دەمەتەقێمان بووە گفتوگۆ و دانیشتنمان بووە ئەڵێ کچێکیان بردبوو بۆ لای تووشی حاڵەتێک لە هەلوەسە و ئەوانە بوو یەک سەروتی بوو یەک دەستکەنە دوعا و ئەمە مەسەوتەوە کچیان هێناوە بە حساب جنۆکەیە چوەتە گیانەوە لە پاکستان نازانم لەکوێ دەی ئەی هێن و ئەی بن و ها عیلاج بوو عیلاج نەبوو مانگێ دوو هیچ عیلاج نابێ هێنن بۆ لای ئەم وەکو دکتۆرێک ئەلێ کە بینیم لەگەڵا دانی بەم هەلوەسەی هەیە ئەمە تووشی وابزانم سایکۆتیک ڕیەکشنە شتێکی وایە یعنی ئەلمویم تووشی شەڵەژانێکی دەرونی وەکو وشی زۆفینیاوەمان نابێ قسەی لەگەڵەکە دەیدەی نەتیجە و عیلاج ومان ئەهوە نەبێتەوە ئەڵێ خەڵک کەوتنە و مناقەشێەوە کاکە ئەمە جنۆکەیە یان دەرونیە باسی واکە ئەڵێ من وتومە شێخ بن باز مامۆستای منە بەڕێزە هاوڕێمە ئەمەم لە دیوە دینەکە بەڵام ئەم پیاوە لەم بابەتەیە خەبیر نییە ئێمە ئەمە دیوەکەی ترێتی یعنی ئایا تۆ ئەگەر نەخۆشیەکی جەستەی دەبێ ڕیخۆڵە کوێرە دەبێ ئەی بەی بۆ لای مەلای ئای بەی بۆ لای جەڕاح بۆ لای دکتۆری جەڕاح تۆ ئەگەر خۆت مەعیدەت بێشی ئەچی بۆ لای مەلای سەر کۆڵانەکەتان یا چی بۆ لای دکتۆری سەر جوزام شارەکەت بۆ ئەمەیان قبوڵە ئەوی تریان قبوڵ نییە ئەم بابەتە ئەبێ زیاتر مناقەشەی تیا بکرێ من وەکو دیندارێک باوەڕم بەوە هەیە چۆن فریشتە دەست ناوەشێنێت جنۆکەش دەست ناوەشێن ئایەتی سەریحمانەیە کە ئەمە بەس هەتا یوەسویس فی سودوری ناس وەسوەسەیە ئەگەر ئێمە قەناعەت بەوە بکەین جنۆکەیەک تۆ لە ماڵی خۆتا دانیشتووی جا موشکیلە لەوایە ئیسە تۆ لە دزێکە ترسی دەرگای ماڵەکە داخی پەنجەرەکەت بۆی نەشکێنێ مینێکی ئاسنی بۆ بکەین بەس جنۆکەکە لە کونی حەمامەوە دێتە دەرەوە لە پەنجەرەوە دێ لە دیوارەوە دێ ئەچیتە حەوت خانووە و حەوت قفڵی لێە دێ شتە ناو سنووق و هەر دێ ێ باشە ئەمە کەس ئەمین نییە لەم مەوزوعە لە کاتێکا حەدیسمانێ ئەفەرمێ ئەوەی ئایەتل کورسی لە ماڵێ بکەی ئەوەی قورئان بکەنێ شەیتان نزیکی نابێتەوە کە ئەوە دیوە وەسوەسەکە شێتی کاکتۆر ئەم زانستی حافظی قورئانە ئەڵێ وەڵا ڕۆیشتۆ بۆ لای یەکێ لەوانی کە بە قورئان نازانێ سوورەتی فاتحا بخوێنێتەوە ئەمە دەلیلی خۆی حافظی قورئانە چووە بۆ لای یەکێ لەوانی ناتوانێ فاتحا بە ڕەوانی بخوێنێتەوە پێوی تۆ تۆ 200 جنۆکە لە گیانتە هاتووە باوەڕی کرد کاکتۆر پرسیارێک یعنی کە جددیە ئەویش ئەوەیە ئەم زانستە لەکوێوە هێنراوە مەسەن ئەوانی کە بەم ڕێگایە خەڵکی چارەسەرەکەن ئاخۆ ئەمە سەرچاوەکەی وەحیە سەرچاوەکەی مێژووە سەرچاوەکەی کللتورە سەرچاوەکەی هەوا ئارەزووی خۆیانە سەرچاوی ئەم عیلمە بەم شێوازە چارەسەرە ئایا لەکوێوە هاتووە درێژکراوەی ئەو بابەتەیە بەڵام کە ئەلم پێشەکەوێ لە دنیای غەربا سنوورێکدا ئەنرێ ناوەندە ئەکادمی و علمیەکان زاڵە بن لای ئێمە هێشتا دەستبردن بۆ ئەم بابەتە بە کوفرە زانێ من یەقینم هەیە بەم بابەتە ئێستەنە ڕەنگە ئێمە نەمێنین نەوەیەکی تر 50 ساڵی تر ئەم ڤیدۆ شتە بمێنێ گەنجی ئەو کات پێ بکەنن بڵێ باشە بووە خەڵک باوەڕی وا بووە جنۆکە ئەوە چییە ئێرەش وای لێتەوە دڵنیا بن هەر ئێستا لە چاو کاکتۆر ئێوە یعنی لە چاو 20 ساڵەمەوە بەر فەرقی کردویان نا یعنی من 5-6 ساڵەمەوە بەرچوومەوە بۆ کەلار
هاورگانی خواهم بود. یعنی چیله عیادی چی داری؟ کی باوری بمشتانی؟ ایوانی استا خالقی هندی ل ملاکان ولی ولاد دکتر گیان ام موضوع من دل نیام ام جنوا کنی و تو ما بینیم بله جناب چه؟ یعنی خوی دستی لنجوی برداو مالی آبی دستی لنجوی برداو. یعنی الله شریک بینو.